شتیوا هەیە وەرزش بە خاتووری باتەوە ئەمە ئاسنە. اینجا زانستی پزیشکی دەڵێ شتێک هەیە لە نێو جەستەی ئێمە ئەویش ئاسنە. معقولە شتیوە؟ زانستی پزیشکی وا دەڵێ ئاسن لە نێو جەستەی ئێمەدا چی دەکات؟ سوودەکەی چییە؟ کەی کەم دەبێت؟ چۆن دەگەڕێتەوە ئاستی خۆی بە شێوازێک وەریگرین و بیخۆین بۆ گفتوگۆکردن لەسەر ئەم پرسە لەسەر ئەم تەوەرە دکتۆر هەکار هەندرێنم لەگەڵدایە کە پزیشکی دەرمانسازیە. دکتۆر گامە خێر بیت. ئاسن لە نێو جەستەی ئێمەدا هەیە؟ چییە ئەمە؟ ئاسن بە ئینگلیزی پێدەڵێن ئایرۆن. ئاسن لە جەستەی مرۆڤدا پێکاتێکی سەرەچێ لە هیمۆگلۆبین باشە و جۆرێکە لە پرۆتین لە خڕۆکە سوورەکانی خوێن. ئیشی ئایرۆن ئەوەیە گواستنەوەی ئۆکسجین لە لەشدا لە سیەکان بۆ بەشەکانی تری لەش کارێکی گرنگ دەکات بە تاکید. ئاسن ئۆکسجینمان لۆ دەگوازێتەوە لە سیەکانەوە بۆ بەشەکانی تری بۆ خانە شانەکان. لە کاتی کەمبوونی ئاسن لە جەستەدا هەزبمان دووبوون دەکەین، هەست بە بێتاقەتی دەکەین، هەست بە تەنگە نەفەسیەکەین، هەست بە دڵەڕاوکەی و دڵەکزاکی. باشە، سوودی ئاسن لە نێو جەستەی ئێمەدا هەر ئەمەیە؟ بەڵام گرنگە. بەڵێ، بەڵام سوودێکی زۆر گرنگە گواستنەوەی ئۆکسجین لە جەستە. زۆر باشە. نیشانەکانی چین؟ کەسێک چۆن بزانێت کە ئەو نیشانانە پەیوەندی بە کەمی ئاسنەوە هەیە؟ ئەو کەسەی کە ئایرۆن لە جسمیدا یە ئاسن لە جسمیدا کەم دەکات تووشی بێتاقەتی دەبێت، تووشی بێهێزی دەبێت، تووشی سەرسووڕان، سەرێشا و تووشی هەناسەتەنگی دەبێت. هەروەک وتمان خۆی ئیشی گواستنەوەی ئۆکسجین دەکات بۆ هێوە تووشی هەناسەتەنگی دەبێت، زۆرجار تووشی دڵا کوتابێت. ئەمانە هەموو نیشانانە زۆرجار ڕەنگی پێستی کاڵ دەبێتەوە لەبەرەوەی ئاسن لە جسمیدا کەم بووە. ئەوانە هەموو ئەو نیشانانەن کە ئەمە دەتوانین هەستیان پێ بکەین کاتێک کەسەکە بۆتە هۆی کەمی ئاسن لە جەستەیدا. ئێستا کەسێک ئاسن لە جەستەیدا کەمە پشکنینی کرد دەرکەوت کە بەڕاستی کەمە بەڵێ چی بکات؟ ئێمە دەبێت ئەوە بزانین کە ئاسن لە جەستەدا دروست نابێت. واتە جەستەی مرۆڤ توانای دروستکردنی ئاسنی نیە بە هیچ شێوەیەک. باش، ئێمە دەبێت ڕۆژانە لە خواردن و خواردنەوەکان ئاسن وەردەگرین لە هەموو خواردن و خواردنەوەیەکەیە لە دوو بابەت وەری دەگرین پێڵەن هیم ئەنەن هیم لە بەروبوومە ئاژەڵی و پەلەوەری و ماسی واتە دەریاییەکان ونەن هیم لەوانەی کە ڕۆچین. باش، بەگشتی ئەو ئەو ئاسنەی کە لە بەروبوومە ئاژەڵیەکان وەردەگیرێن باشترن لە بەرەوەی گەدەی مرۆڤ ئاسانتر وەریان دەگرێت. لە چ بەروبوومێکی ئاژەڵی زیاتر لە گۆشتی سوور ئاسن هەیە؟ لە گۆشتی سوور، لەجگەر، لەجگەر، بەڵێ، لە کیدنی، لە سیەکان، لە هێلکە، لە هێلکە، لە پەلەوەرەکان بە گشتی، لە پەلەوەرەکان بە شێکی گشتی. زۆر باشە. ئەوەی گرینگە جگەر زۆر زۆر گرینگە چونکە لە هەر سەد گرام جگەر ئەتوانین 6.5 ملی گرام ئاسن وەربگرین. بەڵام دەبێت جگەرێکی پاک بێت بە دڵنیاییەوە، دڵنیابین لە کواڵیتیەکەی، دڵنیابین لەسەر چاوەکەی. لە ڕووەکەکان لە چی هەیە؟ لە ڕووەکەکان لە سپێناخ هەیە، لە سەوزە هەیە، لە بروکلی هەیە، لە میوەی وشکراوە هەیە و لە شەرەزاتیشدا هەیە. دەست خۆش. ئەی ئەگەر کەسێک ناچار بوو بە شێوازی بۆ نمونە سەپلیمێنت وەریگرێ بە شێوازی حەبد وەریگرێ، ئەگەر ئەوە کافی نەبوو بۆ ئەو کەسەی کە ئاسن لە جسمیدا کەمە، ئێمە پێویستە و دەبێت پەنابێت بۆ تەواوکەری خۆراکی ئایرۆن سەپلیمێنت وەربگرێت. ئەوەش بە شێوازاری زۆر هەیە، بە شێوازی زۆر هەیە، وەکو بە کەپسول هەیە، بە حەب هەیە، بە لیکوید، بە درۆب، بە شراب، بە فوار، بە هەموو شێوازێک هەیە. من مێنێتەوە زۆرجار حەسەب ئەو کەسە کەوەری دەگرێت و بە حەسەب تەمەنەکەی بۆ منداڵ زیاتر درۆب و شرب بەکاردەێنی، بۆ گەورەش چەند زۆرێکمان هەیە دەتوانی بەکاری بێنێ. لیکویدەکان باشترن شلەکان؟ بەڵێ. باشە. بەڵام ئەوانیش زیانی خۆیان هەیە. زۆرجار ئەمە زۆر پرسیار دەکرێت بەڕاستی تێکچوونی ڕەنگی ددانەکان بەهۆی ئاسن، ڕەشبوونی ددانەکان بەهۆی ئاسن، ئەمە لە زۆربەی ئایرۆنەکاندا ڕوودەدات. بۆ حەلکردنی ئەمە ئەبێت ئایرۆنەکە بەر ددانەکان نەکەوێت، واتە لە بەشی دواوەی دەم وڕێک قوت بدرێت. ئەمە بۆ نمونە ئەو گیراوەیە، بەڵێ، ئەو شلەیە دەبێت یەکسەر لە ئاو دیویکەی. بەڵێ. باشە،
لخۆمانە و جۆرە جیاوازەکانی وەربگرین یان دەبێت ناتوانێت لە خۆیەوە حتا ئەگەر بزانێت کە کەمی ئاسن لە جسمیدا هەیە دەبێت سەردانی پسپۆری تایبەت بکات بۆ وەرگرتنی ئەو بڕاچکەوەش بڕی خۆی هەیە ئاسنیش وەکو هەموو مادەکانی تر ئەگەر زیاد و لە جسەدا تووشی کێشەی ترمان دەکات تەنانەت لە منداڵدا زۆر زارەبێتە هۆکاری مردن و فەیتەڵ واتە ترسناکە زیاد وەرگرتنی بەو کەسانی کە ئاسن وەردەگرن زۆر زار پرسیار دەکەن یان ئەم حالەتانەیان توش دەبێ بۆ نمونە تووشی کۆنستیپەیشن واتە قەبزی دەبن تووشی وەی دەبن کە پیساییان ڕەنگی ڕەش دەبێت ئەمانە دوشتی زۆر ئاساییین لە ئاسندا بۆ چارەسەرکردنی ئەمانە پێویستە ئاو زۆر بخورێتەوە باشە یعنی کەسێک ئاسن وەردەگرێت ڕەنگە تووشی قەبزی بێت بەڵێ ڕەنگەتوشی تێکچوونی ڕەنگی پیسایی بێت بەرەو ڕەشی بەڵامدوی ئاسایین تەنیا ئاو زۆر بخواتەوە بەڵام دەبێت ئاگادار بێت ئەگەر ڕەنگی ڕەشەکە زۆر بێت ئەبێت سەردانی پسپۆری تایبەت بکات چونکە ئەگەری خوێنبەربوونی دەبێت چیتر هەمانە تووشی کێشەی گەدە ئەبێت ئەمە ئەتوانێت خۆی ئاسن لە کاتی گەدەی بەتاڵدا بخورێت باشترینە واتە سەعاتێک پێش نان و یان دوو سەعات دوای نان بەڵام ئەوانەی کێشەی گەدایان هەیە ئەتوان لەگەڵ ناخواردندا بیخۆن باش ئەوەش هەل دەبێت بەو ڕێگای ئەمە میتالیک تەیستمان هەیە واتە تامێکی ناخۆشی هەیە خۆی ئاسن ئەمە زۆر ڕێگە نەخۆشەکان ئیزعاج دەبن پێی ئەمە شتێکی زۆر زۆر ئاسایە ئەتوانێت لەگەڵ شەربەت بیخوات ئەتوانێت بنی شتێک بخوات دوای وەرگرتنی حەبی ئاسنەکە تاوەکو ئەم تامە ناخۆشەی نێودەمی نەمێنێت دەستت خۆش بێ زۆر سپاس دەکەم دکتۆر هەکار کە لە ستۆدیۆ لەگەڵم بووی هەروەها زۆر سپاس بۆ بەشداربانی ئەمڕۆی بەرنامە کە لە زانکۆی پۆلی تەکنیکی هەولێرەوە هاتبوون لە کۆلژی تەکنیکی تەندروستی و پزیشکی بەشی چارەسەری سروشتی و شیکاری نەخۆشیەکان زۆر سپاس بۆ ئامادەبوونتان دەستان خۆش بێت زۆر سپاس بۆ ئێوەش کە تاوەکو ئێستا بە دیارمانەوە دانیشتوون تەندروست بن